شوفانم کاتی تۆ بینەرانیش باش. طبعا ئەوەی کە هەیە تا ئێستا لەسەر کشانەوەی کارمەندەکانی کۆمپانیای بریتانی بی پی پترش پترلیۆم ئەوەی کە قسەی لێکرا دوو سەرچاوە بە جیاواز قسەی لەسەرەکەن. یەکەمیانەوەیە کە دەڵێت کە سەرچاوەی فەرمیە لە کۆمپانیای نەوتی باکوور باس لەوە کات کە ئەو کۆمپانیایە عەقدەکەی بۆ ساڵێک بوو لە 2010 تا کۆتایی 2019 و ئێستا عەقدەکەی تەواو بووە کە کارەکانی بۆ ئەو بووە بۆ پەرەپێدانی چۆلگەنەوتیەکانی کەرکوو کە کاری زیاتر دراساتی مەیدانی بووە لەسەر ئەرزی واقع ئەو دراساتی کردووە لەسەر چۆلگەنەوتیەکانی کەرکووک و چۆن پەرەپێدا ئێستا کارەکانی تەواو بووە بۆ یەکشاوتەوە. بەڵام ئەوەی کە ڕۆیتەر بڵاوی کردووە تۆ باس لەوە کات کە کۆمپانیای پترش پترلیۆم لەگەڵ بەرپرسانی عراق قسەی کردووە و پیانی وتووە کە ئەو نەک تەنها لە کەرکووک لە بەسرا لە شارەکانی دیکەش کارمەندەکان یەکشێنێتەوە بۆ بەڵێن ئەگەڕێنێتەوە بۆ بەریتانیا و ئەو بارودۆخە ناجێ گیرە ئەمنی کە لە عێراقەیە بە هۆکاریان داناوە بۆ ئەوی کە کارمەندەکانیان بکشێنەوە. ئێستا کارمەندەکانی کۆمپانیای پترش پترلیۆم لە چۆلگەنەوتیەکانی کەرکووک کە کاریان لە چۆلگەی بابا گورگور و خەبازە و جەمبورە کرد ئێستا نەماون و ئەوان بە پێ عەقدەکەیان کە بە بەهای 100 ملیۆن دۆلار بوو لەگەڵ وەزارەتی نەوتی عێراقیا کردوویان بۆ ئەو بوو کە چۆلگەنەوتیەکانی کەرکووک پەرە پێ بدەن و ئەو چۆلگانەی کە لە کار کەوتوبوون جارێکی دیکە کاریان پێ بکرێتەوە و عەقدەکە بەو شێوە بوو کە لە ماوەی یەک ساڵە دراسات پێشکەش بە وەزارەت بکەن بۆ دراساتەکانی خۆیان ئێستا پێشکەش بە وەزارەت کردووە. ژڤان ئەوان هەر لە عەقدەکەیشا بە پێ عەقدەکەی کە هەیان بوو بڕیار بوو کە دوای تاوبوونی ئەو دراساتە کار بکەن لە چۆلگەنەوتیەکانی کەرکووک و بەرهەمی نەوتی کەرکووک بگەینە 550,000 بەرمیل نەوت. یعنی من بەبیرمە لە دوای 16 ئۆکتۆبەر لە 26 ئۆکتۆبەر بوو 2017 عەبدولجەبار لەعێبی ئەو کات لەگەڵ بەرپرسی گشتی کۆمپانیای پترش پترلیۆم هاتە کەرکووک و لەگەڵ پارێزگاری بە زۆر سەپێنراوی کەرکووکشدا گفتوگۆیان کرد لەسەر ئەوەی کە ئەو کۆمپانیایە چۆن دەست بەکار بێ و چی بکەن لە چۆلگەنەوتیەکانی کەرکووک بۆی بەرهەمی نەوتی زیاد بکەن. و دواتر ئەوە بوو لە 2010 ئەوان عەقدێکیان ئیمزا کرد کە عەقدەکە بە بڕی 100 ملیۆن دۆلار بوو بۆی کە چۆلگەنەوتیەکانی کەرکووک پەرە پێ بدرێت و کار بکەن لە چۆلگەنەوتیەکانی کەرکووک. عەقدەکە بە پێ عەقدەکە بۆ ماوەی ساڵێ بوو ئێستا کاری ئەوان تەواو بووە. بەڵام زیاد لە سەرچاوەیەک دەڵێت کە کشانەوەی کارمەندەکانی پترش پترلیۆمی بەریتانی پەیوەندی بەو بارودۆخە باڵێن بۆ بارودۆخە خراپەی عێراقەوە هەیە و نەک تەنها لە کەرکووک پێچێت چەند ڕۆژێکی دیکە لە حەقلەکانی بەسڕاش بە هەمان شێوە بڕیاری کشانەوە بدا کە پێشووتر بەشێک لە کارمەندەکانی لەوێ کشاندبووە. یعنی بۆ بەرچاوڕوونی بینەرانی شڤان ئێستا نەوتی کەرکووک ڕۆژانە 350,000 بەرمیل نەوتی 350,000 بەرمیل ئینتاجی هەیە، یعنی بەرهەمی هەیە. 100,000 دەچێتە کۆمپانیای سۆمۆوە کە حکومەتی عێراقی فرۆشێ، 250,000ەکەی بۆ پێداویستی ناوخۆیە. یعنی لە دوای 16 ئۆکتۆبەر و بەرەمی نەوتی کەرکووک زۆر دابەزیە کە پێشووتر بەرەمەکەی زیاتر لە 600,000 بەرمیل نەوت بوو لە ڕۆژێکە. یعنی حکومەتی عراق زۆر مەبەستی بوو کە چۆلگەنەوتیەکان پەرەی پێ بدا و بەرهەمی نەوتی زیاد بکات لە کەرکووک. بەڵام دیارە بەهۆی ئەوەی کە هیچ دەرچەیەکی نیە بۆ هەناردەکردنی نەوتی کەرکووک جگە لە بەندەری جیهان تورکیا کە بارەمی کوردستانە تێپەڕە بێت، دا ئێستا نەیتوانیوە کە بەرهەمەکە و ڕێژەی بەرهەمهێنانی نەوت لە کەرکووکدا زیاد بکات. تمام افکاری من سوران کامران با یک راست خون جه کرکو که دیلمه داون زور سپاس بوده.